بۆچی تاکێک بە ناوێکی نەخوازراوە فەیسبووکێک یان هەر بابەتێکی دیکەی سوشیال میدیا دادەنێ ئەکاونتێک بە ناوی ناوێکی نەخوازراو دەکرێتەوە گفتوگۆی ئەم بابەتە دەکەین زۆر سپاس بۆ ئامادەبوونت مامۆستا بەخێراتی سپاس سپاس بۆ ئێوە سڵاو بۆ ئێوە سڵاو لە بینەرانی بەڕێزی کوردسات من سەرەتا ڕاستە ئەوەی کە بەڕێزت باست کرد ناوی نەخوازراو ناوێکە کە ڕەنگە لای زۆربەی کەس نەخوازراو بێەوە حەزی لێ نەبێ بەڵام ناوە زانستیەکەی ئەوەی کە بەسەریا دابڕاوە ناوی خوازراوە ینی لە خواستنەوە هاتووە کەسەکە بە خواستی خۆی ئەم ناوە هەڵەبژێرێ و لە ژێر چەتری ئەم ناوەیە لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە چالاکیەکانی خۆی ئەنجامەدات. باشە کەواتە لە ناوەڕۆکەکەدا ئەوەی بەدواداچوونت بۆ کردبێت توێژینەوە کە باس لە چی دەکات و بەدواداچوون بۆ ئەو بابەتە هۆکارەکەی لە چیەوە بووە چۆن بەبیرت لەوە کردەوە کە تۆ بەدواداچوون بکەیت بۆ ئەوەی کە کەسێک ئەکاونتێک بکاتەوە بەڵام ناوی ڕاستەقینەی خۆی نەبێت ناوێکی دیکە بێت بەکاری بێنێت. زۆر باشە من پێشەوەی وەڵامی پرسیارەکەت دەمەوە حەزەکەم ڕوونکردنەوەیەک بدەم چونکە هەندێک جیاوازی هەیە لە بینی ناوەکانە یەک لەوانە ئەوەی کە وتمان ناوی خوازراو ئەوەیە کەسێکە و بەشێکی زۆری ئەوانەی کە ناوی خوازراو بەکارهێنن ئەوەی کە بە عەرەبی پێوترێ اسمی مستعار ئەمانە بەشی هەرە زۆریان بۆ مەبەستی نەرێنی واتە بۆ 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 ئامانجی سلبی ئەم ناوە بەکارهێنن جۆرێکی تری ناومان هەیە کە جیاوازە لە ناوی لە ناوی خوازراو ئەویش نازناوە نازناو بەشێکی زۆری خەڵکەکە کەسەکان بۆ خۆیان یعنی لە ناو ژیانی ڕۆژانە لە شەقام وە لە ممارەسەی میهنەی خۆیانە بە جۆرێک لە جۆرەکان ناوێکی نازناوێک بۆ خۆیان هەڵەبژێرن ئەمەیان زیاتر دیوێکی ئیجابی هەیە تابن مێژووی بەکارهێنانی هەردوو جۆرەکەی ناو هەم ناوی خوازراوە هەم نازناویش مێژوویەکی کۆن و دێرینی هەیە ئەگەر قسە لەسەر ناوی قسە لەسەر نازناو بکەین هیچ سەرچاوەیەک نییە کە ئاماژە بەوە بکات بڵێ لە کەیەوە دەستی پێکردووە، بەڵام لەگەڵ مێژووی مرۆڤایەتیا لە کۆنەوە دەستی پێکردووە خەڵک بەکاری هێناوە. چەند نمونەیەکەن ینی کەسایەتی و ناوی زۆر دیارن لە ناو لە عالەمە ئەمانە ناوی خوازراویان بەکارهێناوە کە بەڕاستی من کاتێک search م بۆ ئەمە کرد زۆر بەلامەوە سەیر بوو بۆ نمونە یەکێکی وەکو ڤۆڵتێر ینی ڕۆشنگەر و فەیلەسوفی فەڕەنسایی یانی لە چەند سەرچاوەیە ئاماژەی پێکراوە جگە لە ناوەکەی خۆی نازناویشی بەکارهێناوە ناوی خوازراویشی بەکارهێناوە نزیکەی 160 ناوی تری بەکارهێناوە و بابەتەکانی لە ژێر ئەو ناوەیە بڵاو کردوێتەوە یەکێکی تر لەوانە بنیامین فرانکلینە کە ئەوە سیاستمەدارێکی گەورەی ئەمریکایە ئەوترێ ئەوش 75 ناوی خوازراوی بەکارهێناوە سەبارەت بە نازناو لە ناو کوردیشە بە حوکمی بە حوکمی ژێر دەستەی کورد و ئەوەی کە نەیتوانیوە وەکو پێویست هەم چالاکی سیاسی بکا و هەم بە ئازادانە گوزارش لە بیروباوەڕ و بیروڕاکانی خۆی بکا لە ناو کوردیشا نمونەی زۆر زیندوومان هەیە بە نمونە لەوانە ڕەوانشاد سەرۆک مام جەلال ئەوە بە چەند ناوێکی خوازراوە کاتی خۆی کە لە بەغدا و لە شاخیش بە ناوی خوازراوە یاخود بە نازناوی ترەوە بەکاری هێناوە و نووسینی بڵاو کردێتەوە ڕەوانشاد نەوشیروان مستەفامان هەیە مامۆستا برایم ئەحمەدمان هەیە کە چەند ناوێکی بەکارهێناوە لە نووسینەکانە و ئەم دیاردەیە دیاردەیەکی جیهانیە وەکو وتمان لە کۆنەوە هەبووە و بە ئێستاشەوە هەیە بەڵام تۆڕە کۆمەڵایەتەکان بوارێکی بەرفراوانتری ڕەخسانوە و مەدایەکی زیاتری داوە بە خەڵک ئەگەر جاران خەڵکی نوخبە بە تەنها ئەم ناوانەیان بەکارهێنابێ ئێستا هەموو خەڵکێکی سادەش دەتوانێت پشت بە ناوی خوازراو ببەستێت و لە ژێر چەتری ئەو ناوەیە ئەوەی بیەوێت بڵاوی باشە بکاتەوە. مامۆستا هۆکار چییە تۆ مەسەلەن کەسایەتیەک ئەگەر ناسراو بێ لە بواری سیاسەتە لە بواری هەر بوارێکی ترایە بە تایبەتی لە ئێستاە ئەو کاتە ئێمە لەوانەیە مبەرێکمان بەدەستەوە بێ بۆی کە ئەو کاتەی سیاسەکان بەکاریان هێناوە جۆرێک لە ڕێکاری سیاسی بۆ یاخود نهێنی بۆ بۆی کە بتوانن لەو کاتەیە سیاستی پێ بکەن بەڵام ئێستا خۆتەزانی تۆڕە کۆمەڵایەتەکان زۆر بەرفراوانەوە پێویست بەو شاردنەوەیە ئەکا ئێستا یعنی پێویست بەواکە من بە ناوێکی ترەوە بچمە ناو سۆشیال میدیا ئەمە جۆرێک لە پشێوی دروست ناکا لە ناو تۆڕە کۆمەڵایەتەکان؟ خۆی ئەمە دوو دیوی هەیە یەکیان ئەوەیە کە بەڕێزیشت ئاماژەت پێکرد مەسەلەی بهێشت بە نهێنی هێشتنەوەی چالاکی و ڕەفتارەکانی مرۆڤە لە پشتی پەردەوە لەم توێژینەوەیە ئێمە پشتمان بە تیۆریەک بەستووە کە هی ئیرڤانگ هۆفمانە ئەمە کۆمەڵناسێکی ئەمریکاییە لە ساڵی 1959 ینی تۆ سێری ئەو تاریخەکە ساڵی 1959 ئەم تیۆریی داهێناوە باس لەوە ئەکات کە هەموو مرۆڤێک لە ژیانی خۆیا دوو جۆر کاراکتەری هەیە، یەکێکیان ئەوەیە کە بە ئاشکرا لەبەر چاوی خەڵک ڕەفتارەکانت ئەنوێنی و کردارەکانت بەیانەکەی، یەکیک تریان ئەوەیە کە لە پشتی پەردەوە، یانی ئێستا من لەسەر شاشەی تەلەڤیزیۆن بە جۆرێک قسە ئەکەم، بەڵام ڕەنگە لە ناو هاوڕێکانما یانی بە جۆرێکی تر قسە بکەم، بە جۆرێکی تر ڕەفتار بکەم، خۆ ئەگەر بە تەنیاش بم ئەوە ڕەفتارەکانم زۆر زۆر جیاوازتر ئەبێ. کەواتە لەڕێی تۆڕە کۆمەڵایەتییەکانیشەوە کاتێک مرۆڤ ناتوانێت هەندێک شت دەربڕێت، بە ڕاستەوخۆ ڕووبەڕوو لەگەڵ خەڵکانی ترا، دێت پەنا ئەباتە بەر تۆڕە کۆمەڵایەتیەکان و لە ژێر ناوێکی خوازراوە چالاکیەکانی خۆی ئەنجام ئەدات. هۆکارەکان زۆرن، هۆکاری بەکارهێنانی ناوی خوازراو یەک لەوانە مەسەلەی ترسە لە لێپێچینەوەی یاسایی، چونکە خۆتان ئەزانن یانی بەشێکی زۆری ئەو ناوە خوازراوانەی کە لە ڕێی فەیسبووکەوە بەکارەهێنرێن بۆ مەبەستی خراپ بەکارهێنین یا ئەوەتا گێچەڵ پێکردنە بە خەڵکانی تر، بێزارکردنە، تەشهیرکردنە، و بڵاوکردنەوەی دوژمنایەتی و ڕق و کەراهیەتە و بە جۆرێک لە جۆرەکان هەندێک جار یعنی هەڵبەستنیشی تێکەوێ سەب و و قەزف و تەشهیر و ئەم ئەم لایەنە قانونیانەی تریشی لێکەوێتەوە بۆیە کاتێک کە کەسێک ناوی خوازراو بەکارێنێ یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە ترسە لە لێپێچینەوەی یاسایی جۆرێکی تر ئەوەیە هەست بە ئازادبوونەکە لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە ئەوەی کە ناتوانێت لە ناو کۆمەڵگەیە ئەگەر بۆچوونێکی ئاساییش بێ تەبیعی بێ ڕەنگە لە ناو خێزانەکەی خۆیان نەتوانێت بە ئاسایی دەریبڕێت چ جای ئەوەی لە ناو کۆمەڵگەیا دەریبڕێت بەڵام دێت لە ژێر ناوێکی خوازراوە ئەوەی خۆی قەناعەتی پێیەتی خۆی باوەڕی پێیەتی لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بڵاوێکاتەوە بەشێکی تریشی بۆ ئامانجی چەواشەکاریە هەندێکی تری چاوە یعنی چاولێکەریە کە ئەبینێ بۆ نمونە هاوڕێکەی لە زانکۆ لە ناو کلاسە برادێکی تری هەیە کەسێکی تری هەیە ناوێکی خوازراوە بەکارهێنێ حەزەکە ئەمیش ئەمە تاقی بکاتەوە ئەم جۆرە ناوەوە لەژێر ئەو چالاکیە یەکێک لە مەترسیەکانی بەکارهێنانی ناوی خوازراو ئەوەیە کە زۆر جار ئەگەر کەسەکە تەنها ئەو ناوە بەکاربهێنێ بۆ چالاکیەکانی لە تۆڕە کۆمەڵایەتیەکانە یعنی بە جۆرێک قاڵە بێتەوە قوڵە بێتەوە لە بەکارهێنانی ناوی خوازراوە ئەو پەیامانەی کە پێشتر لە ناو کۆمەڵگەیا خوازراو نەبوون بەڵام ئێستا لە ڕووی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بڵاویان ئەکاتەوە دوور نییە ئەمە ببێت بە بەشێک لە کاراکتەری ڕاستەقینەی، واتە ئاوێتە بێت لەگەڵ ئەو جۆرە ڕەفتارانەی کە لەناو کۆمەڵگەیا ڕێگە پێدراو نین. باشە مامۆستا لە توێژینەوەکەتا گەیشتوویتەتە ئامارێک دەرەنجامێکەوەی بەکارهێنانی ناوی خوازراو لە تۆڕە کۆمەڵایەتیەکانا بەرز بووبێتەوە یاخود زۆر بووبێت؟ خۆی سەبارەت بەوەی کە زۆر بووبێت یاخود کەم بووبێت ئێمە پێویستمان بۆیە کە بەراورد بکەین لەگەڵ توێژینەوەکانی پێشووترا یاخود ئەو ئامارانی کە پێشووتر ئەگەر هەبن لە بەردەسا بن بەداخەوە وەکو سەرچاوی کوردی هیچ توێژینەوەیەکی پێشوەختە نەبووە و نەکراوە لە بەرەوە توانم بڵێم ئەم توێژینەوەی ئێمە یەکەم توێژینەوەی لەم بوارەیە بەڵام لە کوردستان و کەم توێژینەوەی لەسەر کۆمەڵگەی کوردی و بە دیاریکراویش لەسەر خوێندکاری زانکۆ ئەگینا وەکو توێژینەوەی پێشوو یاخود ئەدەبیاتی توێژینەوە چەند توێژینەوەیەکی ترمان هەبوو ئێمە سوودمان لێوەرگرتووە لەسەر کۆمەڵگەی میسری توێژینەوەی لەم جۆرە کراوە لەسەر کۆمەڵگەی جەزایری کراوە لەسەر مالیزی کراوە لەسەر ئێرانی کراوە لەسەر نەیجیری و لەسەر ئەڵمانی حتمما جیاوازەکان زۆرن هەرێکە بە پێی تایبەتمەندێتی کۆمەڵگە بەڵام ڕاستیکی چەسپاو هەیە لێرە ئەویش ئەوەیە کە بەکارهێنانی ناوی خوازراو دیاردەیەکی بەربڵاوی جیهانییە، چۆن لە کوردستان هەیە لە وڵاتانی دیکەش هەیە. سەبارەت بەوەی کە ئامارێک یاخود ئێمە بەچی گەیشتوین لەم توێژینەوەیە توێژینەوەکەمان لەسەر چۆنەڵێ مشتەی توێژینەوە یاخود sample ی توێژینەوەکەی ئەمە خوێندکارانی زانکۆ و پەیمانگاکانە ئەوەندەی بوار هەبوو بێت تەواوی خوێندکارانی زانکۆ و پەیمانگەکانمان وەرگرتووە، واتە ئەمە لە ڕێی گووگڵ فۆرمەوە فۆرمێک دروست کراوە بە ڕێگا ئەلکترۆنی نێردراوە، دواجار 699 کەس فۆرمەکەیان پڕ کردووەتەوە، لە کۆی ئەم 699 کەسە ئەگەر بە ڕێژەی سەدی دایبنین لە سەدا سیانزە point سی ئەوانەی کە وەڵامی فۆرمەکەیان داوەتەوە لەو جۆرە کەسانەن کە ناوی خوازراو بەکارئەهێنن و لەناو ئەو ڕێژەی 30 point سێ ئەگەر جارێکی تر ڕێژەی سەدی لەمەیا دەربکەینەوە کە دەرمان کردوێتەوە ڕێژەی 30 بۆ سی زیاتر یعنی 30 بۆ سەرەوە ئەوانن کە ناوی خوازراو بۆ مەبەستێکی ئاسایی بەکارهێنن واتە ینی مەبەستێکی نەرێنی خراپیان لە پشتەوە نییە لە بەکارهێنانی ناوی خوازراودا باش مامۆستا ئەوەی کە ئێوە پێی گەیشتوون ناوی خوازراو تەنها بۆ کەسایەتیەکانە یاخود ناوی خوازراو بۆ دەزگاکان بۆ ڕێکخراوەکان بۆ بڵین پێگەیەک کە ئەوێ هەواڵ بڵاو کاتەوە بۆ ئەمانەش هەیە؟ خۆی ناوی ئەگە باز لە ناوی دەزگا بکەین ئەمانە چێتە خانەی بوارێکی ترەوە گەر قسەی لەسەرکەین. ئەگەر مەبەست لە دەستگا چکە هەر دەستگایەکی تر هەبێت ئەوانە هەمووی ناوی ڕاستەقینەی خۆیان هەیە ینی ئەگەر بۆ نمونە ڕێکخراوی ناحکومی بێ یاخود ڕێکخراوە حکوومەکان بێ یاخود هەر دەستگا و دامەزراوە و کۆمەڵەیەکی تر بێ پێویستی بەوە نیە لە ژێر ناوی خوازراوە تەرویج بۆ ئەفکارەکانی خۆی بکە بەڵام ئەوەی کە هەیە ئێستا بەشێکی زۆرەوەی کە پێوترێ میدیای سێبەر ینی ئەمانە ناوەکانیان شاراون ئەوە ناوەکانیان نادیارن وەکو چۆن خاوەنەکانیشیان نادیارن بەڵام پەیامەکانیان ڕوونن لە لای ئەو کەسانی کە متابعەی پەیامەکانیان ئەکەن بۆیە ئەوەی کە هەیە ینی ئەوەی کە باس زیاتر لە باس باس لە ناوی خوازراوەکەین تەنها ئەوانە ئەگرێتەوە کە کەسایەتی وەکو کەسایەتی ئەم ناوانە بەکارهێنن و ینی جۆری زۆرە جۆری زۆرە ناوی خوازراوە هەندێک لەوانەی کە ناوی خوازراو بەکارێنن وەکو تاکە کەس بۆ نمونە ئەشێ ناوی کەسێکی تر بەکاربێنێ ناوێکی هەر ناوێکی وەهمی بێ ئەشێ ناوی ئەستێرەیەکی جیهانی یان ئەستێرەیەکی کوردستانی کەسایەتێکی ناسراو بەکارەهێنێ و لە ژێر ناوی ئەو کەسەیە چالاکیەکە ڕەنگە ئەمە دوو هۆکاریە بێ ئەوەی کە ناوی کەسایەتە ناودارەکان بەکارین یەکیان ئەوەیە کە بۆ مەبەستی قازانجە بۆ کۆکردنەوەی لایک و comment و view و active و ئا ئەمانەیە بەشەکەی تریشی ئەوەیە کە ئەم ناوە بەکارهێنێ ناوی ئەم کەسە بەکارهێنرێت لە ژێر ناوی ئەم کەسەیە پەیامی نەشیا و ناشرین لە تۆڕ کۆمەڵایەتەکان بڵاوەکاتەوە ئامانجەکەی لەکەدارکردنی ناو ناوبانگ و کەسایەتی ئەو کارەکتەرەکان ئەوەی کە تۆ قسەت لەگەڵا کردوون ئەیان و ئامانجمان چیە بۆچی ناوی خوازراو بەکارێن؟ کەمترین کەمترین جۆری تایە خۆشبەختانە ینی من ئەوەی چێک بوو لە ئەنجامە چاوەڕوان نەکراوەکان بۆ من خۆشبەختانە ینی ئەمە ئەوەی کەوتم sample ەکەمان هەر لە لە خانەقینەوە هەتاوەکو زاخۆ کە ئەمانە وەڵامەکانیان داوەتەوە یعنی کەمترین ڕێژەی تایە کە بۆ مەبەستی خراپ بۆ مەبەستی سلبی پەنای بردبێتە بەر بەکارهێنانی ناوی خوازراو یەکێکی تر لە ئەنجامەکان کە بۆ من زۆر یعنی زۆر جێی سەرسوڕمان بوو ئەو بوو کە بەکارهێنانی ناوی خوازراو بۆ ئامانجی سیاسی و بۆ بڵاوکردنەوەی پەیامی سیاسی و بۆ لەکەدارکردنی کەسایەتی و کاراکتەرە سیاسیەکان لە ناو توێژینەوەکەیا و لە ناو sample ی توێژینەوەکەی ئێمە یەکسانە بە 0%. بەڕاستی ئەمە نەتیجەیەک بوو کە من زۆر زۆر لام هەم جێی سەرسوڕمان بوو هەم بەڕاستی لای من زۆر جێ خۆشحاڵی بوو. باشە مامۆستا بۆ ئەم توێژینەوە تەنها پشت بە خوێندکارانی زانکۆ بەستراوە هۆکاری ئەمە چی بوو و بیریش دەکرێتەوە لە داهاتووە لە تەواوی چین و توێژەکانی کۆمەڵگە و و تەمەنە جیاوازەکان هەمان توێژینەوە ئەنجام بدرێت؟ یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە ئێمە خۆمان لە ناو خوێندکاراین و لە ناو زانکۆیان پێمان باش بوو ینی کە بگەین بە ئەنجامی ینی تا چ ڕادەیەک بەکارهێنرێ پاڵنەرەکانی چین و دەرهاویشتەکانی چییە لەسەر ڕفتاریان لەسەر بیرکردنەوەیان و لەسەر کرداریان لە ناو کۆمەڵگەیە بۆ خۆشتان دەزانن یعنی عادەتەن توێژینەوەی بواری زانستە کۆمەڵایەتەکان و زۆربەی توێژینەوەکانی تریش تۆ ناتوانانی لەسەر هەموو کۆمەڵگە توێژینەوە ئەنجام دەی یعنی یەکێک لە ڕێگا هەرە باشەکان ئەوەیە کە تۆ چین و توێژەکان جیا ئەکەیتەوە و لە ناو ئەوانەشا ژمارەیەکی تایبەت یاخود دیاریکراو وەرەگری هەرچەنە ئێمە ئەم فۆرما بۆ ماوەی 48 سەعات بەردەست بوو لە ڕێی ئینتەرنێتەوە هەرچەندێک خوێندکار ئەو فۆرمەی پڕ بکردایەتەوە ئێمە لە نەتیجەیە ڕێژەکەمان هەر وەرەگرتەوە بەڵام لە ماوەی ئەو 48 سەعاتەیە تەنها ئەو 699 کەسە وەڵامی فۆرمەکەیان داوەتەوە ئەگینا ئاساییە یانی بەیانی کەسێکی تریش ئەتوانێت تۆش ئەگەر بۆ نمونە وەکو توێژەرێک بیت کار بکەی ئەتوانی تۆ بی لەسەر هەرزەکاران ئەمە بکەی لەسەر ئافرەتان بیکەی لەسەر خانمی ماڵەوە ئەمە بکەی هەمان ناونیشان بەکار بێنیتەوە بەڵام بیت تەنها sample ەکە بگۆڕی واتە عینەی توێژینەوەکەت بگۆڕی بە دڵنیاییەوە هیچ توێژینەوەیەک لە هی ئەوی تر لە توێژینەوەکانی تر ناچێت ئەشێ بە جۆرێک لە جۆرەکان نزیکایەتی هەبێ لە بینی ئەنجامەکان وەکو چۆن لە ئامانجەکانی شەڕ ڕەنگە نزیکایەتی هەبێ بەڵام مەرج نییە هەموو ئەنجامەکان وەکو یەک بن. بەڵێ زۆر سپاس بۆ مامۆستا فاروق جەمیل کەریم مامۆستای زانکۆ سپاس بۆ ڕوونکردنەوەکان. بەخێر بێن. سپاستان.